حمد و سەنا و سوپاس و ستایشی بەپایان بەخوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی الله عليه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێن کەوتوانێن تا کۆتا زەمان. خۆشەویستەکانم، بەردەوامین لەسەر شەرحکردنی کتێبی فتح القەریب لەسەر مەذهبی ئیمامی شافعی بەڕەحمەت بێ. گەیشتوونەتە کتاب الحج، ئەو پەرتوکەی کە باسی حەج ئەکا. وشرائط وجوب الحج 7 أشياء. مەرجەکانی واجببوونی حەج حەوت شتن. الئیسلام، مسلمان بوون، کافر حەجی لەسەر واجب نییە. والبلوغ، باڵغ بوون، مناڵ حەجی لەسەر واجب نییە. والعقل، ژیری شێت حەجی لەسەر واجب نییە. والحرية، ئازاد بوون، کۆیلە حەجی لەسەر واجب نییە. ووجود الزاد والراحلة، بوونی خۆراک و خواردن و پێویستیەکانی ژیان و هەروەها سواریەک کە بتگەێنێتە ئەوێ. وتەخلیة الطريق، ڕێگاکە چۆڵ بێ لە مەترسی. وإمكان المسير، و ئەوەندە ماوە مابێ تاوەکو بگەیتە کێوی عەرەفا کە ڕوکنی ئەعزەمی حەجە. وأركان الحج 4 أشياء. پایەکانی حەج 4 شتن. پایە ئەو شتەیە کە ئەگەر نەبێ حەجەکەت بەتاڵە بێتەوە. 4 شتن، ئەو شتانەی کە ئەگەر یەکێک لەمانە نەبێ حەجەکە بەتاڵە بێتەوە 4 شتن. الإحرام مع النية، إحرام بەستن لەگەڵ نیەت هێنانی حەج. والوقوف بعرفة، ووەستان لەسەر کێوی عەرەفە لە پاش نیوەڕۆی ڕۆژی 9 ذی الحجة. والطواف بالبيت، وطوافکردن بە دەوری ماڵ خوای پەروەردگارە کە پێی وترێت طواف الإفاضة، ئەوەش ڕوکنێکە لە ڕوکنەکانی حەج کە لە پاش تەواوبوونی عەرەفات بە ڕۆژی دواییە هەتاوەکو کۆتایی حەج ئەنجام ئەدرێ. ئەوە طوافی ئیفاضەیە، ئەوە ڕوکنێکە لە ڕوکنەکانی حەج. خوای تعالی فەرمێ وليطوفوا بالبيت العتيق. والسعي بين الصفا والمروة، وسعيكردن لنێوانی صفا و مەروایە، ئەوەش لە ڕوکنەکانی حەجن. والحلق، وهەروەها سەرتاشین یان وەکو کورتکردنەوە. طبعا ئەوەش بۆ پیاو باشتر وایە بی تاشێ، و ئەگەر نەشی تاشێ دروستە کورتی کاتەوە، و ئافرەت باشتر وایە کورتی کاتەوە. تاشین مەکروهە بۆ ئافرەت. وأركان العمرة 4: الإحرام والطواف والسعي والحلق أو التقصير في أحد القولين. وعمرة كردنيش 4 پایە هەیە، هەر یەکێک لەم 4 پایە جێبەجێ نەبێ عمرەکە دروست نییە، کە ئەویش بریتین لە ئیحرام بەستنی عمرە، و هەروەها تەوافکردن بە دەوری ماڵی خوای پەروەردگارە، و هەروەها سعیکردن لە نێوانی سەفا و مەروایە، و هەروەها سەرتاشین یا کورتکردنەوە لە یەکێک لە قەولەکانی ئیمامی شافعیە، چونکە ئیمامی شافعی لە قەولێکە قەناعەتی وایە، ڕەئی وایە کە حەلق و تەقسیر ڕوکنن بۆ حەج و عمرە، لە قەولێکی تریشان ڕەئی وایە کە واجبێکە لە واجباتی حەج و عمرە. وواجبات الحج غير الأركان 3 أشياء. پێویستیەکانی حەج جگە لە ئەرکانەکان 3 شتە. طبعا کاتی ئێمە ئەڵێن پێویستیات، یعنی ئەگەر ئەمانە نەکرێن حەجەکە هەر دروستە، بەڵام ئەگەر بە عەمدەن نەکرێ گوناحبارە بێ کەسەکە، ئەگەر بە عەمدەن نەیکا گوناحبارە بێ، بەڵام حەجەکەی هەر دروستە. ئەمانە 3 شتن. الإحرام من الميقات، إحرام بەستن لەو شوێنانەوە کە دیاری کراوە بۆ یعنی کە شپیانە وترێ میقات، شوێنی ئیحرام بەستنە، نابێت لەو شوێنە تێپەڕ بکەی ئیلا بێ ئیحرامت بەستە بێ. ئەگەر تێپەڕت کرد ئەوە واجبێک لە واجباتی حەج جێبەجێ نەکردەوە، گوناحبارە بی. ورمي الجمار 3، و ڕەجمکردنی هەر 3 جەمارەکە کە لای خۆمان بە کوردی پێوترێ شەیطان، هەر 3 شەیطانەکە ڕەجمکردنیان لە واجباتی حەجە، ڕەجمی جەمرەی گەورە و وەسەط و بچووک. والحلق، و هەروەها سەرتاشین یان وەکو کورتکردنەوە. طبعا ئەوەش بۆ پیاو باشتر وایە بی تاشێ، و ئەگەر نەشی تاشێ دروستە کورتی کاتەوە، و ئافرەت باشتر وایە کورتی کاتەوە. تاشین مەکروهە بۆ ئافرەت. طبعا ئێمە وەمان باس کرد لە کاتی باسکردنی ڕوکنەکانە، وتمان ئیمامی شافعی 2 قەولی هەیە، لە قەولێکە ڕەئی وایە کە حەلق واتە سەرتاشین یان کورتکردنەوە تەقسیر
يعني ركني حاجة يا ركن عمره بلام لقولك تريا وتويتي واجباته يعني لواجباتي حساو كردوه جا فرق كله ويايا اجر لاركان كان به اجر نيكي او حاجه قد بطاله به وهروها عمره كتري بطاله به بلام اجر لواجباته به اجر نيكي بطاله به توا بلام جناح بار به خاونكي. وسنن الحج 7 الافراد وهو تقديم الحج على العمره والسنه كان حاج حوتن سنه اويك اجر بيكي خير دسكي بلام اجر نيكي جناح بار نابي. الافراد يكيك لو انك سنه لا امام الشافعي افراد واتا حج بخيت بيش عمره طبعا خوي سيجور نيت مان هي بو حج كردن افراد مان هي قران مان هي تمتع مان هي افراد اويا حج بخيت بيش عمره قران اويا نيتي حج وعمره بيكو بيني تمتع اويا كبيش عمره بكي امجا خوتا كيتوا لا روجي ترويه امجا احرام بسيتوا نيتي حج هيني اما امام الشافعي فرمي افرادك السنه شو في غمري خاص الله افرادك كردوه بلام كومالي كتل زانان افرمن تمتع سنه وباشا شو في غمري خاص الله وسلم خوي لبروي افرادي كرد چونك هدي بيبو ناچار بو بلام امري كرد مسلمانان تمتع بكن بو زور بي حاجه كان اسا بتايبتي اواني كردستاني خومان تمتع كن. بلى جاء الافراد هو تقديم الحج على العمره افراد اويا لا امام الشافعي والسنه اويا حج بيش عمره بخير. والتلبيه وتني ذكري لبيك اللهم لبيك لباشوي احرامت بس يتر او ذكر السنه تا اجيت حرم. وطواف القدوم وهروها طوافي جيشتن ب حرم او طواف سنه. والمبيت بمزدلفه ما نوى شول مزدلفه لوي بمياني توا كاتك لا عرفات دا ابزي للا امام شافعي سنته وركعتات طوافي دركاتي باش طواف كردن او دركات للا امام شافعي سنته. والمبيت بمنى وشومانوا لمنا شومانوا لمنا اما للا امام شافعي سنته بلام راي بقوت اويك واجبه نكس سنه. وطواف الوداع وطوافي مال اواي كردن باش طواف كردني حج يان عمره امش ليرا ام افرمي السنه بلام بلغي صحيحه كوا اما واجبه والله اعلم مگر كسيك افرتك لا سوري مانغانا كوت سوري مانغانوا او بو او كسا اجن شيكاغو نحبار نابي واسايه. ويتجرد الرجل عند الاحرام عن المخيط ويلبس ازارا ورداء ابيضين. وسنه وايا بياو حرچی جلو برگێک کە دوورا بێتەوە لەبەری داکەنێت و تەنها خۆی بپێچێتەوە بە دوو جلوبەرگێک بیکا بە ئیزار لە ناوکەوە حتاوەکو خوارەوەی ئەژنۆی ئەوە پێوترێ ئیزار و جلوبەرگێکیش ئەیخاتە سەرشانی کە پێی ئەوترێ ڕیدا هەردیشی ئەگەر سپی بێ سنەتە زیاتر سنەت وایە سپی بێت. فصل في محرمات الإحرام فصلێکی تر دەربارەی ئەو شتانەی کە حرامە لە کاتی ئیحرامە بکرێ. ويحرم على المحرم 10 أشياء دشت حرامە لەسەر ئەو کەسەی ئیحرامی بەستووە. لبس المخيط وتغطية الرأس من الرجل جلوبەرگی دووراو لەبەر نەکات و هەروەها سەریشی داناپۆشێ ئەمە بۆ پیاو سەرداپۆشینەکە کڵاو بێت یان عەمامە بێت هەر شتێکی تر بێت. والوجه والكفين من المرأة ئافرەتیش نابێ هەردوو لەپی و دەمچاوی داپۆشێ. وترجيل الشعر بالدهن وهروها نابێ سەری شانەکە بەڕۆن سەرشانەکردن و عام دروستە بەڵام ئەگەر ترسی هەبێ تووکی لێ بێتەوە باش وایە نەیکا. وحلقه وهروها سەرتاشینیش دروست نییە. وتقليم الأظفار وهروها نینۆگرتنیش دروست نییە. والطيب وهروها بۆن لە خۆدانیش دروست نییە. وقتل الصيد وهروها ڕاوکردنیش دروست نییە بە تایبەتی ئەگەر نێچیرەکە بکوژی دروست نییە. وعقد النكاح ومارەبڕینیش دروست نییە يعني گرێبەستی مارەبڕین بە هیچ شێوەیە دروست نییە. والوطء وهروها جیماعکردن و سەرجێیکردن لەگەڵ خێزانە دروست نییە. والمباشرة بشهوة وهروها دەستبازیش ژن و مێرد لەگەڵ یەکا دەستبازیش بکەن ئەگەر ئارەزووی لەگەڵا بێت دروست نییە. وفي جميع ذلك الفدية ئەمانە هەر هەمووی ئەبێ فدیەی بۆ بدا إلا عقد نکاحەکە نەبێ
کە فدیەی لەسەر نییە فإنه لا ينعقد، چونکە هەر ئەسڵەن دانامەزرێ. ولا يفسده إلا الوطء في الفرج ولا يخرج منه بالفساد، و هیچ شتێک حەج و عومرە بەتاڵ ناکاتەوە ئیلا سەرجێیکردن کە بە کامەلی سەرجەیەکە ڕووی دابێ بەعەمدەن ڕووی دابێ، ولا يخرج منه بالفساد، ولو کاتەشە هەر واز لە عومرە و حەجەکە نایێنێ بەڵکو تەواویەکە و دوایی پێویستە قەزا بکاتەوە و کەفارەش بدا. ومن فاته الوقوف بعرفة تحلل بعمل عمرة، و هەر کەسێک ئەگەر نەگەیشتە وەستانی عەرەفەیە، ئەگەر نەگەیشت پێ ئەوە خۆی ئەکاتەوە، یعنی لە حەج خۆی ئەکاتەوە و پێویستە دەست بە عومرەکردن بکە، وعليه القضاء والهدي، و پێویستە لەسەری قەزا بکاتەوە و هەدیش بکات. ومن ترك ركنا لم يحل من إحرامه حتى يأتي به، و هەر کەسێک ڕوکنێک لە ڕوکنەکان تەرک بکە نابێ ئیحرامەکەی بکاتەوە تاوەکو ڕوکنەکە بەجێ نەهێنێ. ومن ترك واجبا لزمه الدم، و هەر کەسێک واجبێک لە واجباتانەی کە باسمان کرد تەرک بکە پێویستە خوێنێک بڕێژێ، یعنی پێویستە فدیەیەک بکە. ومن ترك سنة لم يلزمه بتركها شيء، و هەر کەسێک سنەتێ تەرک بکە واز لە سنەتێ بێنێ و ئەنجامی نەدا ئەوە هیچی لەسەر نییە، بەڵام ئەگەر سنەتەکە بە جوانی ئەنجام بدا ئەوە خێری دەستەکەوێ. لێرە ئەوەستین و داواکارین خوای تەعالی بۆ خاتر ناوجوانەکانی خۆی ڕەحمانێ بکە، هیدایەتمان بدا. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.